بەڕێز وەزیری مالیەمان بینی فالح ساری باسی بە تەفسیل کرد لە وەزی مالی عێراق. ڕۆژی حوتی مانگ موچەی پەرلەمانتەران دابەزیوە کە زیاتر لە 9 ڕۆژ دوا کەوتووە کەواتە ئیشکالیەتێکی ئەساسی هەیە، ئەویش نەبوونی کاشە. لە ئێستادا عێراق وەزێکی مالی زۆر قورسیە بە حکمەوەی گەڕووی هورمز داخراوە، هیچ داهاتێکی نەوت لە کاتێکا لە 93 تا 95 داهاتەکان عێراق لە نەوتە، کەواتە داهاتە ناوخۆییەکان کۆکرێتەوە ئەدرێتە موچە. بۆیە لە ئێستادا ئەوەی کە کۆ ئەکرێتەوە لە عێراقا لە نزیکی 1.5 تریلیۆن تا 2 تریلیۆن دینار، باقیەکەی تری قەرزە. بۆیە مەجموعەیەک پارە کۆ ئەکرێتەوە ئینجا دێ بە جیهەیەک. خاڵی یەکەم و ئەساسی ئەوەیە کەوا کاش نییە، بۆیە موچەی فەرمانبەرانی هەرێم دواکەوتەوە. خاڵی دووەمیان کە بووەتە هۆکار بۆ ئەم دواکەوتنە ئەوەیە کە وەفدی هەرێمکە هاتوون تەفاوزیان لەسەرەوە کردووە کە ئەوان ناتوانەوە 120 ملیارە بنێرن، و ئەگەر ئێوە ئەو پارەیە بنێرن بەبێ 120 ملیارەکە ئێمە تووشی ئەزمەیەکە بین و ناتوانین موچە سەرفکەین لەبەرەوەی سیولەمان نییە. ئەوانی ژەڵێن ئەمە داهاتەکانمان کەمی کردو بۆ کەمتر لە نیوە. فالح ئەو وعدەی کاتی خۆی کە داوێتی بە ئێمە چکە بە سەریحی عیبارە کاتێک کە سەردانمان کردوتی من هەموو مانگێک موچە ئەنێرم، 120 ملیار بنێرن یا نەینێرن، ئەگەر نادیان باشە، ئەگەر نیان نرد ئەوە بە لێی ئەبرم 120 ملیارەکە و ئەینێرم. لە یەک حاڵەتا کێشەم بۆ دروستە بێ کە سیولە بنەبێ، کە لە ئێستادا و حاڵەتەی بۆ دروست بووە کە سیولەی نییە.